بسم الله الرحمن الرحیم الحمد لله رب العالمین والصلاة والسلام علی سید المرسلین وعلی آله وصحبه اجمعین اما بعد اللهم ارنا الحق حقا وارزقنا اتباعه وارنا الباطل باطلا وارزقنا اجتنابه. بەڕێزان دەرسی ڕابردوو لە باب الخیاری باسمان لە خیار المجلس کرد، دواترش هاتینە سەر خیار و شەڕتی. ئەمڕۆ دەچینە سەر سێیەمیان لە خیار، ئەوەیە کە ئینسان هەڵبژاردەی هەیە. لە چی هەڵبژاردەی هەیە؟ فی خیار النقیصە. نەقیصە لە نەقص هاتی، یعنی شتێکێک تۆ کڕیوتە دەبینی کەم و کوڕیەکی تێدا هەیە، بە هەمان شت ئەتوو خیارت بۆ هەیە. ئیمامی نەوەوی ڕەحمەتی خوای لێ بێ، دیارە ناونیشانەکە لە ژێر فەسلێک داندراوە، فصل فی خیار النقیصە. ئەوەش گوتمان سێیەم نەوعە کە باس دەکرێتن و خیار العیبیشی پێ دەگوترێ، یعنی ئەو ناونیشانەشی هەیە. یعنی بۆ نمونە لە هەندێک کتوبی فقهی ئەگە سەیری کەی ناوی لێندراوە خیار العیب. دەفەرموێ ئیمامی نەوەوی ڕەحمەتی خوای لێ بێ، فصل، لە ژێر ناونیشانی فەسلێک، للمشتری الخیار، بۆ مشتری هەیە، چی بۆ هەیە؟ الخیار، یعنی پەشیمان بوونەوە. چ کاتێک؟ بظهور عیب، بە دەرکەوتنی عەیبێک، بەڵام سیفەتی ئەو عەیبە دەبی چۆن بێ؟ قدیم. یعنی شتێکت کڕیا دواتر بۆت بەدەر کەوت کەوا عەیبێکی تێدایە، بەس ئەو عەیبە ئێستا کە کڕیتە کەیە؟ قەدیمە. جا بزانین قەدیمەکە چۆن بۆی باس کراوە لە کتوبە چی دەڵێن. یعنی بۆ نمونە المراد بقدمه لە کتوبی شروح دەفەرموون یعنی كونه موجودا عند العقد، یعنی کە تو گرێبەسەکەت کردووە ئەو عەیبە هەبووە، یان حدث قبل القبض، یان ئەتوو کە عەقدەکەت کردیە لە کاتی عەقدەکەی نەبووە بەر کە ویستت قەبضی کەی ئیستلامی کەی هەبووە پێشی ئیستلام، لەبەر ئەوەی لە کاتا تۆ قەبضی دەکەی ئەوە لە ضەمانەتی چێە؟ ضەمانەتی بائیعدایە، فرۆشیار، هەتا ئەتوو قەبضی دەکەیت. و ئەگەر لەگەر قەبضەکەش بە هەمان شت پەیدا بوو دیسان هەر بە هەمان شت هەر عاید بە چێە؟ هەر لە زەمانی فرۆشیاردایە. ئەوە کە باس کراوە. جا هەندێک نموونە باس دەکاتن، ئەو نموونانە لەوانەیە لە سەردەمی خۆی ئەو کێشانە هەبووە، لەوانەیە ئێستا لە واقعی ئێمە نەبێ ئەو شتانە. زیاتر کێشەیان لەگەڵ عەبدەکان هەبووە، چونکە زیاتر عەبد کڕین و فرۆشتنی پێ دەکرا. ئێستا لەوانەیە شتی نوێ پەیدا بووە. ئێستا ئەگەر کتوبی فقهی سەر لە نوێ بنووسرێتەوە، ئەو لەوانەیە بابەتانە باس نەکرێ. بەڵام لەوانەیە هەندێک جاریش بڵێ باشە ئەوە چیە بۆ باسی ئەو شتانە کرا؟ بە پێچەوانەوە هاتی زانایانی نوێ بەسەرهاتی نوێ چۆن قیاس دەکرێ؟ غێر لەسەر شتی کۆن دەکرێ. تو ئێستا بۆ نمونە باسی مۆبایل دەکەم، من مۆبایل یەکەم کڕی، مۆبایل جاران نەبوو، وانە شتی تر هەبووە، سەیارە نەبووە جاران، شتی تر هەبووە وەکو سەیارە، وانە؟ جا قیاسی ئەو شتە نوێیانە لەسەر کامە دەکەی؟ لەسەر کۆنەکان دەکرێ. یعنی بۆیە لە هەندێک کتوبە دەبینیم لا یزال کتوبەکان معاصریش زانای بەڕێزی نوێ کە هەر دەسن کتوبی فقهی تەئلیف دەکەن و دەنووسنەوە، ئەمثیلەی قەدیم هەر ئیشارە پێ دەکەن. بۆچی؟ تاوەکو ئیستیفادەی لێ بکرێت. لەوانە بەڕێزان ئینسان دەتوانی کە بە عەیب دادەندرێت دەرێ کە خیصائی، خیصائی ڕەقیق، یانی عەبدێکی کڕی و عەبدە دەبینی خەسێندراوە، خەسێندراوە، یان جوانەگایەکی دەکڕی، نێریەکی دەکڕی، دەبینی خەسێندراوە. خۆ لە ڕووێکەوە گەر سەیر کەی جوانەگا و نێری هەندێک جار خزێنراوەکە لە قازانجی حەیوانەکەیە قەڵەوتر و ئەوەتر دەبی وەنیە؟ بەس ئەوە لە حالەتێک کابرا ئیشی کرد بە گۆشت نییە، مێگەلە مەڕێکی هەیە ئیشی بۆ مەسەلەی تر هەیە وەنیە؟ کەواتە ئەوە جیاوازیەکەی بەوە حیساب دەکرێت، بە عەیب دادەندرێ لەو حالەتەی بە نەقص کە خصائی رقیق، رقیق یعنی عبد، عەبدێکی کڕیە دەبینی خەسێندراوە، و زیناه، دەبینی عەبدێ زینا کەرە، کاری خراپەی کرێ، جا چ ئافرەت بی چ نێر بی، چ نێر بی چ مێ بی، هەرچیان یەک شتە، چونکە بە نەقص دادەندرێتنەوە فێری زینا بی ئاخر چ پیاو بی چ ژن بی ئافرەت ها لە عەبد کێشەیە. و سرقته، دەستی پاک نییە، دزە، ئەوەش بە عەیب دادەندرێ. و ئیباقه، ئیباق چییە؟ ئەوەیە دەنی بە بەردەوامی خۆ لە سەیدەکەی دەشارتەوە، سێدیشی پێیە وەنیە؟ ئەو بە بەردەوامی خۆی دەشارێتەوە، یانی ئامادە نابێ بۆ ئەوەی فەرمانەکانی لە بەردەستی جێبەجێ بکاتێ. و هەروەها وبوله فی الفراش، دەبینی لەسەر کاتی نووستنە میز لە خۆی دەکات، شەو کە دەخەویتن میزی لە خۆ دەکات. ئەوە زیاتر نمونە بۆ ئەو کچکەکانە منداڵەکانە ها نەک بۆ گەورەکان. ئەوەش هەر بە چ داندراوە؟ هەر بە عەیب داندراوە. ئێ وە بەخەری بەخەر بۆنی مەعیدە هەندە کەس هەیە ماشەڵا دگریان ڕادەوەستی بۆنیان ها هەناسەیان زۆر و هەروەها وەصونانیه صونان ها ئەوە بانی بۆنی بن هەنگریتی بۆنیان ناخۆشە وارەوە وجیماح الدابة بکسر ئاگدار جیماح الدابة یعنی یعنی ئەو حەیوانەکە شەموسی پێ دەرێن لە کوردی ها یعنی نایەتە ژێر بار بە ئاسانی شەموس ها بەڵێ دێزەشی پێ دەڵێن ها ناوانەی هەیە لە کوردەواری وعضها یان دەبینی قەمپاران داوێ ها قەمپاری دایە ئیخرەو کێشەیە تۆ ئەتوو حەیوانێکت کڕیە قەمپاری دایە ئاخر چی لێ دەکەی تو ها کەواتە ئەوانەی ئێستا تازی باسی کرد ئەوانە هەمووی چنە هەموو عەیبن ئەتوو ئەگەر کڕیت بەس ئەو عەیبە چ بوو یان ئەوتێ لە کاتی عەقدەکەی کە تۆ عەقدت کردیە پێش عەقدی بووە یان ئەوێتێ پێش ئەتوو قەبضی بکەی ئەو ئەو نەقسە ئەو عەیبە هەبووە باش ئەگەر شتێکی وا ڕوویدا با بزانین چ دەکرێتن بەڕێزان. دەرێ وکل ما ینقص جا کەواتە لێرە سەیرکە مجموعە نمونەیەکی باس کرد دواتر دێ قاعدەکمان بۆ دادەنێ یاسایەکمان بۆ دادەنێ لەو یاسا ئێستا ئەمڕۆ دەتوانین ڕۆژگاری ئەمڕۆماندا ینی تەطبیق بکرێت لەسەر هەموو مەسەلەکانی سەبارەت بە کڕین و فرۆشتن وکل ما هەموو شتێک مایەکە عامە ئەو مایە دەفەرمێ ينقص العینە یانی شتەکە عەینەکە ئەوەی کە بڵێن فرۆشراوەکە کەم دەکاتەوە یان قیمەتی کەم دەکاتەوە لە قیمەتی کەم دەکاتەوە بەس کەمکردنەوەیەکی چۆن بەڕێزان دەفەرمێ نەقسەن یەفوت به غەرەض صحیح ئەتو بۆ نمونە ئەسپێک دەکڕی ئەو ئەسپێکی دوایە باری لێ بار دەکەی باشەوە شەمووس بیسی پێ دەڵێن دێ زەوی دن ها قەمپاری باوێ لووچکان باوێ ئاخر پێ دەوەی دەکرێتن ئیشی تو بارکردن و ئیش پێکردنیتی ئەوە تەسمیل نابی ها ئەو غەڕەضەی کە تو بۆت کڕی کە کڕیتت ئیشی پێ بکە پێت ناکرێتن پێت ناکرێتن يفوت به غرض صحيح إذا غلب في جنسه المبيع عدمه بەو مەرجەی لە جنسی وانە وایە کە نابێ ئەو نەقسە هەبێ یعنی چۆن؟ یانی بۆ نمونە دەچی لە شوێنێک کابرا عادەت وایە ئەو نێریانەی کە دەکڕی عادەت وایە هەمووی خەسێندراوە هەمووی ئەوە زیاتر ئەوانەی کە بۆ مەسەلەی ئیش بەکاری دێنن خاصەن برێن جوانەگە و شتێ بۆ مەسەلەی جووت و مەسەلەی بار و ئەو شتانەی کار دێچن دەبینی هەمووی وایە ئایا ئەو بە عەیب دادەنری ئەو کاتی نا ئەو کاتی بە عەیب دانادرێ ئەگەر هەمووی وابوو بەڵام ئەگەر قلێک بە تەنیا وابوو ها دوو قل وابوو ئەو بە چ دادەنرێ ئەو کاتی بە عەیب. کەواتە لێرە قاعیدەکە چیە؟ ئەو شتە دەبی ئەو شتەی تێدا بی یان تێیدا نەبی. ئەگەر ئەسڵ وابوو هەموو تێیاندا هەبوو بە عەیب داناچیتن. ئەگەر بەس بە تەنیا لەوی هەبوو ئەو ئەو کاتی دەبتە عەیب. بۆیە دەفەرموێ اذا غلب فی جنس المبیع ئەو شتەی کە دەیفرۆشی عدمه نابی ئەو عەیبە هەبی. نابی ئەو عەیبە هەبی یانی عدم النقص. حتا باسی لێرە نمونەک دەکانی دەرێت بۆ منە عەبدێکت گەڕی عەبدەکە پەنجەیەکی بڕایە نەقسە یان نەقس نییە نەقس بەڵام پەنجەکە پەنجەکی زیادەیە شەش پەنجەی هەبوو ئەو نابتە نەقس هەموو خەڵک پێنجی هەیە وەنیە کەواتە دانەکە بڕایە کەچی زیادە ئەو بەکاتە لە بۆیە دەرێ غەڕەض صحیح چونکە تو پەنجەیە گەر لە دەستی ئینسان ئەگەر نەبیتن زانەوە نیعمەتی خوای چەند گەورەیە ئینسان دائیمە نیعمەتەکانی خوای لەبەر چاوە بیتن یەک پەنجەت ئێستا لەو پەنجانە نەبێت و هەندێک شت هەیە ناکرێتن هەندێک شت هەیە ناکرێت بەڵام ئەگە پەنجەیەکی زیاتر هەبی خۆی پەنجەکان ئەغڵب بەیان لەولایە زیادەیان ئەوەش خیلقەی خوای گەورەیە خوای گەورە خەڵقی خۆی ها ئەوە لەو حالەتەی بە نەقس دانادرێت لەبەرئەوەی زیادە هیچ زیان لە غەڕەضەکە کاریگەری لەسەر نابێتن ئینجا دەفەرموێ سواء قارن عقد ام حدث قبل القبض ئەو عەیبە ئەنا سواء جا ئەو کابرایە خیاری بۆ هەیە ثبوتی خیاری بۆ هەیە دەتوانی پەشێمان بتەوە قارن لعقد یانی لە کاتی عەقدەکە عەیبەکە دەرکەوتە لە کاتی گرێبەستەکە کە دەیانەوێت گرێبەست لە نێوان کڕیار و فرۆشتار ئەو کاتی دەبینی عەقدە ئەو عەیبە هەیە ئەم حدث یان دروست بوو کاش دروست بوو؟ لە عەقدەکەی لە پاش عەقدی دروست بوو بەڵام قبل القبض پێش ئەوەی کە ئیستیلامی بکەی وەریگری تاوەکو ئیستیلامیشی نەکەی قەبضی نەکەی لە ضمانی کێیە؟ فرۆشیارە لە ضمانی فرۆشیارە. باشە ئەدی ئەگەر دواتر ڕوویدا با بزانین ئەوجارەی چۆن دەبی. دەفەرمێ ولو حدث ئەگەر ئەو عەیبە بە دەرکەوت کەی بە دەرکەوت؟ بعده هاکە لە بۆ قەبضی دێتەوە یعنی تو ئیستلامت کرد دواتر بە دەرکەوت چ بە دەرکەوت؟ عەیبەکە دەرکەوت ئایا خیارمان بۆ هەیە یان نا؟ دەفەرمێ فلا خیارە لێرە پەشیمان بوونەوەت لە چ نیە فی الرد بۆ ئەوی کەوا بیگێڕیەوە چونکە کە تۆ قەبضت کرد تازە مولکیەتەکە نەقل بوو بۆ کێ؟ بۆ کڕیار ئیلا یانی لەو حالەتەش دەکرێ با بزانین نمونە وەکو چی ئیلا ئەن یستند الی سبب متقدم یانی ئەتوو کڕیتت هیچ عەیبێ نیە وەنیە؟ تازە یانی پێشی عەقد هیچ عەیبی نیە پێشی قەبض هیچ کە وەرت گرت پاش وی پەیدا بوو ئێ کە پاش وی پەیدا بوو تازە دەبتە مولکی کێ؟ دەبتەی فرۆشیاری دەکرێت هیچ نمونەیەکمان هەیە لە پاش کڕینیش هێشتا هەر لەسەر فرۆشیاری حسابی بەڵێ وەکو چی؟ إلا أن يستند إلى سبب متقدم نمونەکە ئێستا بە خۆی باس دەکاتن وەکو چی؟ دەفەرمێت کە قەتعی بۆ نمونە عەبدێکی کڕیا عەبدەکە هیچ کێشەی نییە ئەندامەکانی لاشە و هەموو شتێکی دروستە عەیبی تێدا نییە ئیستلامت کرد بەڵێ قەبضت کرد ناتە لای خۆ بەڵام دواتر ڕۆژێک سیر دەکە دەبینی جەماعەتی حکومی هاتینە کاکە وەرە ئەو عەبدە جینایەکی لەسەرە جینایەکە چییە بۆ نمونە دزی کردیە ئێستا چی لێ دەکرێتن؟ دەستی دەبڕێ دەستی بڕێ دەبتە عەیب یان نابتە عەیب؟ دەبتە عەیب. دەرێ کە قەتعیه بجنایەت جا چ جینایەبی کەسێکی کوشتیە ئەگەر کەسێکی کوشتبی چی لێ دەکرێتن؟ بە عەبدی دەکوژرێ ئەگەر دەستی کەسێکی بڕیبی دەستی دەبڕدرێتەوە یان سەریقە دزی کردێ کە وتمان دەستی دەبڕێ بەڵام ئەو جینایە دەفەرمێ سابقەتین ئێستا ئەو عەبدە توشی عەیب دەبی کە نوێیە بەڵام بەسەبەبی جینایەتێکی قەدیم. ئایا لەو حالەتەی دروستە فرۆشیار ئەو عەبدە بگێڕتۆ؟ بەڵێ. فیثبت الرد ثابتە جێگیرە بۆ ئەوەی بتوانێ فرۆشیار ئەوە کڕیار عەبدەکەی بگێڕتەوە لەبەرئەوەی عەبدە ئێستا دەبندرێتە مەحکەمەی لەوێ دەستی دەبڕێت عەبد دەستی ببڕێ چی استفادەی لێ استفادەی لێ ناکرێت تازە دەگرنەوە نیە بۆی هەیە لەو حالەتە چ بکاتن لەو حالەتەی دێ دەیگێڕتەوە یعنی هەرچەندە ئەوە لە پاش عەیبەکە کاکی دروست دەبێ ئەوە بعد القبضە بەڵام بە سەبەبێکی قەدیمە ئەو سەر دەیگێڕتەوە فی دەیگێڕتەوە فی الأصحی بەڵام دەرێ بخلاف الموت بخلاف الموت یعنی چ یعنی تو کڕیت چ عەیبی نەبوو هیناتە لای خۆ دواتر نەخۆش بوو بخلاف الموت بمرض سابق نەخۆش بوو نەخۆشیەکەی قەدیم بوو مرد کەواتە لێرە جیاوازیەکەی چیە بەڕێزان مردن وەکو شتی تر نییە مردن نەخۆشیە نەخۆشی هەیە چا دەبی و نەخۆشیەیە نەتیجەکەی لەوانەیە بەرەو مردن بیت ئەگەرچی نەخۆشیەکە سابقە بەڵام ئەغلب وایە نەخۆشی مردنی لە دوو نییە کاری خوایە خوای گەورە نەتیجەکە چونسیایە کۆتایەکەی مردنە یان نا وابزانم ئەوەندەی ساغ بە حادیثە و بە شت دەمرن هەندە نەخۆش نامرن نمونەیە گوتیان جارێک یەکێکیان تووشی سەڕەتان ببوو چووە لای دکتۆری دیارە سەڕەتانەکەش تەواو تەشەنەی کرد بۆ خوای گەورە هەموو لایەک لەو جۆرە نەخۆشیە ئیشاڵڵا مەحفوز کا و کەس بەو نەخۆشیەی نەخۆی و نە ماڵ و منداڵ و نە کەسوکاری هیچ مسوڵمان ئیشاڵڵا ئیبتیلا نەبیتن دکتۆر گوت بێت و تا سێ مانجت کەت هەیە زیاتر ناژی تەقدیری چێ دکتۆر گوتی وەڵا شەش مانجی نەبرد گوتی دکتۆر مرد گوتی ئەمش سێ سار تێپەڕی هێشتا هەساغم گوتی دکتۆر شەش مانجی نەبرد مرد منەوە سێ سار تێپەڕێ لە سەقسەی دکتۆری هێشتان هەر ساغم مردن بەدەست خوایە. ئێمە زۆر جار کابرا کە سبحان اللە دەبێنێ تووشی نەخۆشیەکی وا دەبێ یعنی ئەمەل هەمووی دادەنێ کاکە شیفا بەدەست خوایە کە شیفا هات هیچ شتێک لە بەرامبەری ناوەتی جار باش ئیبتیلایە. شێخ سەعیدی نەورسیە وابزانم ڕەحمەتی خوای لێبی دەڵێ 50 ساڵ بە ئازاری پشتم دەمناڵاند 50 ساڵ. دەرێ هەموو بە بەردەوامی دوعام دەکرد ها چۆ دائیمەن مرۆڤ بۆ خۆی بۆ خەڵکی دوعای بکا بۆ خۆی لاشە کە دوعا دەکا دەرێ هەرچی دەهاتە لام نەخۆش بە دوعام بۆ کرد با سبحان الله خوای گەورە شیفای ببە بەڵام هی خۆم دەرێ شیفام بۆ نەهات یعنی هۆکاری قبوڵبوونی دوعایەکانی ئەوەی خوای گەورە توی بۆ نەخۆشی ئیبتیلای کردی کە تو سەبرت گرت سەبەبەکە دەبێت هۆی کە دوعایەکانت بۆ خەڵکی قبوڵ بووە ئەگەر ئەو سەبر گرتنەی نەبایە دوعاشی بۆ خەڵک قبوڵ نەدەبوو. جا بۆیە زۆر جار ئینسان یانی زۆر جار لە خۆمان دەردەچین دەر حدودی خۆ سنوورەکان نازانین ئەگەر نا خوای گەورە هەموو شتێکی بەش کردیە. بەڵێ بخلاف موته بمرض سابق با مەرەضەکەش سابق بیتن با قەدیمیش بیتن فی الاصح ئەوە لە ئەصحەوە چونکە مەڕەض عادەتی وایە دەبینی زیاد دەکات جارێک هەیە شیفا دەدرێت سادە بیتن و هەروەها ولو قتل بردة سابقة بەڵێ. بەڵێ. بۆ نمونە مەسەلەی دزی بۆ نمونە مەسەلەی دزی ئێستا دزیەکەی بە دەرکەوت وەنیا ئەمە ئایا چ بڕیار لەسەر حالەتێ دێنن دەرن کاکە تو مسبقا دز بوو یان دز نەبووی لەتا لەکن چی پێ دەڵێن لەکن بائعەکەی بوو لەوانەیە هوردە دزیشی کردبی بەڵام لێی نەگیرایە سەتر بووە کە هاتە لای فرۆشیار لای کڕیارەکە مانگێک لای بوو دیتی دزیەکی کرد و لێی کەس ئایا ئێمە ئێستا دەڵێین ئەتوو بە مسبقا لە لای سەیدەکەت دز بووی یان دەڵێین تازە فێر بووی؟ لە مەسەلەی دزی نموونەیەک هەیە لە سەردەمی ئیمامی عومەر ڕەزای خوای لێ بی جارێک دزەکیان گرت. دز کە گیرا لەسەری ئیثبات بوو ئەو شتێک کە دزراوە گەیشتە نیسابی دەست بڕین دەستی دەبڕێ. گوتیان زۆر خۆی هیناو برد و ئەوەی کرد پاڕاو تکاو کرد و ئەمن یەکەم جارمە و دزیم نەکردیە و تۆبەی دەکەم و نازانم چی. ئیمامی عومەر قسەیەکی زۆر جوانی کرد گوتی قسەکەت ڕاست نییە. گوتی خوای گەورە جارەک دوو لۆت سەتر دەکا بەس ببتە سێ ئەوە گوتنی سەر اعترافی گوتی واللهی ئەو سێم جارمە. خوای گەورە گوناهی بەندەکانی خۆی سەتر دەکا. جا لێرە ئەوە دەبێ و کاتی بڕیار بدرێ ئایا لەسەر قەدیمی لۆ حساب بکرێ یان لەسەر نوێ. ئەگەر چۆ سەر ئەسبابی قەدیم دەبی بیگێڕینەوە بیگێڕنەوە ئەگەریش گوتیان ناوەڵا بە نوێ حساب دەبی کەواتە ئەو کاتی ناگەڕێتەوە دەبی حاکم بڕیار بدا ئەو کاتی. ئه دەفەرموێ ولو قتل بردة سابقة. ئەدی گەر هاتوو ڕیدە وایە کەسێک گەر لە دینی خۆی هەر پەشێمان ببتەوە خوا بمانپارێزی دەکوژرێ وەنیە؟ دیسان ئەو عەبدەیە عەبدەکە هەستا هینایان وتیان وەرە تو ڕیدەت لە وەخت خۆ کردیە مورتەد بیۆ تۆبەشت نەکردیە ڕیدەکە کەنجی بووە سابق بووە یعنی سەردەمی چێ بووە لە سەردەمی کە لەکن بائعەکە بووە فرۆشیارەکەی بووە. دیسان دەفرمێ ضمنه البائع فی الاصح دیسان دەگەڕێتەوە چێ زامنی دەبیتن فرۆشیارەکە یعنی مشتریەکە کڕیارەکە بۆی هەیە بیباتەوە لای برێ کاکەوە ڕیدەی لە سەردەمی دوو کردی ئێستاش ئەو حکومەکەی لێ دەردەکەن دەکوژرێ بینە پارەکەی من بمدەوە ضامنە دەبی بیداتەوە لەبەرەوەی عیبەکە عیبەکەش کەنجە قەدیمە باش ولو باع بشرط براءته من العیوب ئەوە ئەوڕۆ مشکلەکی گەلەو گەورەمان هەیە فرۆشتن بە خۆر و زفر ها فرۆشتن بە خۆر و. زەبەر بزانین دروستە یان دروست نیە. ئه ولو باع بشرط براءته من العیوب ئەگەر هاتوو فرۆشتی بەس بە مەرجێک بەڕائەتی جا ئەو هاء لە کتوبا دەفەرمن خلافی هەیە هەندێک دەرێن بشرط براءة البائع یعنی فرۆشیارەکە دەرێ ئەمن بەریمە لە هەموو نەخۆش هەم لە هەموو عەیبێکی یعنی چێ بەریمە یعنی ئەمن ضمانەتی عەیبەکانی ناکەم وەکو خۆر و زبری ئێستا وەنیە؟ یان بشەرتی بەرائەتی یان ئەو هەئە لە بۆ مەبیعەکە دەگەڕێتەوە بەو مەرجەی کە ئەو کەلوپەلە هیچ عەیبێکی نەبیت. واضحە ها؟ ئه با بزانین لە کامەی بەڕائەتی بۆ دەبیتن فالأظهر أنه يعني بائعەکە یبرأ عن عیب باطن بالحیوان بەس لە عەیبە شاراوەکەی حەیوان چی پێدەن ئاژەڵ بەس لەوەی بەری دەبی یعنی حتا ئەگەر حەیوانێکی فرۆشت گوتی کاکەوە من دەتفرۆشمەی خۆر و زبر یان دەتفرۆشمێ کە ئەو حەیوانە هیچ عەیبێکی نییە نە ظاهرا نە باطنا. ئەزهەر وایە بەس لە چیان بەس لە باتینەکەی بەری دەبیت بەڵام بە مەرجێکیش لم یعلمه نەشی زانیبی و دەڵێ دون غیره یعنی غیری حەیوان ناتانی بەڕائەتی لێ بکە ئێستا ئەوڕۆ ئێمە ئەو مشکلەمانەیە ئەو کەل و پەلانەی دەفرۆشی هەمووی چیا دەرێ بە خۆر و زبر. لە مەزهەبی خۆمان ئیمامی شافعی ڕەحمەتی خوای لێ بی ئەو جۆرە بەیع ئەگەر ئەو شەرتەش بگری بۆی هەیە ئەگەر حاکم بە حوکمی ئیسلامی ئیش بکا و بە مەزهەبی ئیمامی شافعی بی ئەگەر ئەو مەرجەشی دانابی بۆی هەیە چ بکاتن دواتر مادام عەیبەکە قەدیمە ناتوانێ لێی بەری بیت ناتوانێ بڵێ وەڵا من خۆر و زبر دەتوانی بۆی چ بکاتن بۆی بچڕتەوە. بەڵام لە مەزهەبی ئیمامی ئەبو حەنیفە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بی ئەو دەڵێ دروستە. لۆ دەرێ دروستە؟ دەرێ کابرا فرۆشیار چ دەڵێ؟ خۆر و زبر دەدەمێ. یعنی یەکەم شت من پەشێمان بوونەوەم نییە و هەر هیچ وەنیە خۆر و زبر یعنی چیە؟ یعنی پەشیمانبوونەوەم نییە. لێ لەسەر چی ڕادەوەستی؟ مشتری. مشتری گوتی ڕازیمە یعنی چی ڕازیمە؟ یعنی خۆر و زبریش ڕازیمە کەواتە پەشیمانبوونەوەی بۆ نییە. بۆ لای ئەبوو حەنیفە ڕەحمەتی خوای لێ بی ئەو بەیعە ئەو کڕین و فرۆشتنە جائیزە لەکنەهان بەس لای خۆمان مەزهەبی شافعی نەخێر عەیبێکی قەدیمی باتنی لێوە دەرکەوی دەتوانی چ بکاتن؟ بیچڕتن بۆ لێ کە دەڵێ دونە غەیریش ئاگادار بن بەڕێزان یعنی دونە غەیری من الحیوانات یعنی کە عقار و جل و بەرگ و ئەو شتانەی تر جا بۆیە ئێمە لە مەذهبی فقهی ئەو چار مەزهەبە ڕەزا و ڕەحمەتی خوا لە هەمووان بی خزمەتێکی زۆر جوانی ئەو دینەیان کردی بە هەر چواریان و ئەوانی تریش خوای گەورە ئەجر و پاداشت و مەقامیان عالی کاتن. یعنی لە هەندێک مەسئلە هێسات و بۆ نمونە ئەوڕۆ ڕۆژگاری ئەمڕۆ احتیمالە پێویستمان بەو ڕەئیەی بێ و گەو ڕەئیەمان نەبیتن کێشەیەکی زۆر گەورەمان بۆ دروست دەبیتن. جارێکیان مامۆستایەک گێڕایەوە گوتی غێر لە مەذهەبی ئەبو حەنیفە قەسر و جەمع لای وان نییە جەمع هەر نییە و هیچ جەمع ناکەنەوە یعنی دوو نوێژ لەگەر یەک نییە لەکنەوەن إن الصلاة كانت على المؤمنين ئەم وەختی خۆی هەیە پێنج کاتێ دەبی لە پێنج کاتا تو نوێژی خۆت بکەی لای ئێمە گەر بووینە مسافر دەتوانین چ بکەین؟ جەمعیان کەین. حالات هەیە جەمع دەکرێت کە لە سەفەریش نیە حالات حالاتی نادر و هەندێک بە مەرج و شەرت و شروطی خۆی وەنیە وتیان هەندێکی ئەحناف ڕۆژێکیان سەفەری میسریان کرد لەوێش قبری ئیمامی شافعی ڕەزا و ڕەحمەتی خوا لەوێ ناژرایە گوتیان کە گەیشتنەوێ وەختی نوێژ بوو گوتیان وەرە نوێژم گوتی نا من نوێژێ ناکەم کورە کاکە وەختی نوێژە بان گوتە ڕاوەستن هەتاوەکو سەردانێکی مەرقەدی ئیمامی شافعی نەکەم ئەمن نوێژێ ناکەم. وەڵا گوتیان چوو لەوێ و دەرگای چوە ژۆرێ و سەلامی لێ کرد و دوعای بۆ کرد و وتی ئەی ڕەبی خوا خێرت بنووسی فتوای تو نەبا ئەمە قوڕی چێ دەرمان بەسەرێ خۆ دەکرد هەموو نوێژە بەبێ جەمع. جا سەیرکە لێرە ئەمە پێویستمان بەو مەزەبێ لەوێ جار هەیە پێویست بە فتوایە کاکە. واتە ئەو مەزهەبانە هەمووی خزمەتکارن هەمووشیان بە بەڵگەوە قسەیان کردیە ها خەڵک وا هەست نەکات برێ ئەو مەزاهیبانە بێ بەڵگەن ئەوەی ئەو قسە بکات نەزانە. هیچ مەزهەبێک بەبێ بەڵگە قسەی نەکردە. بەس چەند سەوابە چەند سەواب نیە ئەوە اللە اعلم بابەتێکی ترە. ئەوە بابەتێکی ترە. ئەوە وەکو نمونەیەک بۆ بەرچاوڕوونی. ئێ وله مع هذا الشرط الرد بعیب حدث قبل القبض لەگەر ئەوەش یەعنی بۆ نمونە مشتری وله للمشتری مشتری بۆ هەیە لەگەل ئەو شەرتەش کە دەرێ بەڕائەت لە هەموو عەیبێک چارێ دەرێ بۆی هەیە بۆ هەیە ڕەت کاتۆ بە عەیبێک ئەجا عەیبەکە کەنج ڕوویدا قبل القبض حتا قبل القبض یەدەک قەدیم بی وهان ئەولاترە ها دەیگێڕتەوە باشە ئەدی ئەگەر کابرا گۆتی وەرە ئەمن ئەو سیارەت دەفرۆشمێ کە بەو مەرجە لە داهاتوش عەیبی نەبی شتی وا هەیە ها تا پێنج ساڵی تکە ها یان تا ساڵێکی تکە ولو شرط البراءة عما يحدث لە داهاتوش کە ڕوو دەداتن دەفەرمێ لم يصح ئەو لم يصح بەس لە بۆ شەرتەکەی دەگەڕێتەوە شەرتەکە صحیح نییە بەڵام بەیعەکە دروستە. چونکە بەیعەکە کێشەی تیا نیە لەبەرئەوەی کابرا تۆ ناتوانی زەمانی داهاتووی بکەی ئەوە ئەمجا لە سیارەی دەڵێن چیە ئاگرو ئاگرو ئاسنا وەنیە تێ بچی تێک دەچی. ئەجا مەبەستمان لەوە نیە چاک دەکا چونکە ئەوە ضامنە لەوێ چاک دەکا مەبەستمان ئەوە نیە مەبەستمان هەر قسەکەی دەکا دەرێ کاکە بۆ مردەمێ چا هەر تێک نەچی کە تو شکا و برتەکنی ئەو هەست دەکا زامن وانە هەست دەکا زامن بۆیە دەفەرمێ لەم یەصح یعنی لەم یەصح شەرتەکە صحیح نیە چونکە ناتوانێ ئینسان ضمانەتی داهاتوو بەڵام بەیعەکە دروستە و دادەمەزرێ. ئێه ئەوجارەی بابێین سەر ئەوەی کاک کابرا ئەگەر هاتوو شتێکی کڕی بەڵام دەبینی لەو شتە جاروا عەیب دەردەچیتن یان لەلای لەناو دەچی ئەو شتە با بزانین حوکمی ئەو شتە چیە بەڕێزان دەفەرمێ ولو هلك المبيع شتێکی کڕی ئەو شتە بە هیلاکەت چوو جا چ ئافەیەکی سەماوی بوو یان بەهۆی جینایەتێک بوو یان هەرات ڕۆی عەبدەکە لای کێ بەڵام ئەوانە ئەو هەلەکە لەکن کێ تێک چوو ئەو مەبیعە لە لای مشتەریەکە پاشێ تو قەبضت کرد لە لای تو هەلە یعنی لە ناو چوو ئەو اعتقه اعتقه چیە تو بۆ نمونە گەر بەبیرتان بێ گوتمان ئەگەر کەسێک عەبدێک بکڕی عەبدەکە لە ئوسول و فروعی خۆی بی یەکسەر لەسەری چ دەبیتن سەر واجب دەبێت دەبێ ئازادیان بکات یان ئافرەتێکی هینا و چوو لەگەری جووت بوو غێرە هەر منداڵێک پەیدا بیت دەبێتە داچی منداڵی تازە نابی فرۆشیت کەس بینش مرد دەوە ئازاد دەبیت. دەرێ ولو هلك المبيع عند المشتري المبيع ئەگەر مەبیعەکە لەناوچوو لەکن چێ لەناوچوو لەکن مشتری کەنجی یان ئەو اعتقه بەڵام دەرێ ثم علم العیب پاشان زانی پاشان زانی کە ئەو عەیبێکی هەیە ئەو عەیبە کە پەیدا بووە ئێستا تۆ گەر لە بازاڕ بیبەی بیفرۆشی کابرا سعرت پێ ناداتەوە ئەو نرخەی کە کڕیتت دەفەرمێ رجع بالارش دەگێڕتۆ لە بۆ سەیدەکەی بەڵام چ لە مقابل وەردەگری ئەرش کە دەکات تۆڵێ عەیبە نەقسەکە ئەو نەقسەی کە پەیدا بووە بەخۆی چۆن تعریف دەکا وهو ئەڕش چیە بەڕێزان دەرێ جزء من ثمنه یعنی بەشێک لەو پارەی کە دایتی وەردەگرێتەوە ثمنی مەبیعەکە نسبته الیه یعنی نسبەتی جزءەکەی لە بۆ پارەکەی لە بۆ ئەو پارەی کەوا هەیە وەکو چی ما نقص من العیب یعنی ئەوەی کە کەمی کردێ لە چێ بەهۆی ئەو عەیبە لە قیمەتەکەی دابەزاندیە لو کان سلیما ئەگەر سەلامەت بە یەعنی چۆن سیارێکی کڕیا بە دەفتەرێک دواتر بۆی بە دەرکەتێکەوە ئەوە چی هەیە عیبێکی قەدیمی هەیە ئێستا کە بە دەرکەوتە تو غێر بە دەفتەرێکت کڕیە ئێستا گەر خەڵک لێت بکڕی بەوە عیبەوە لەوانەیە 80 وەرەقەی پێ بدە چەند نەقسی کرد 20 وەرەقە لە تو دەڕوا بەهۆی عەیبێک دەڕوا کە خەلەلە کە خەتای توی تێدا نییە کەواتە لێرە ئەتوو بۆت هەیە چی بکەی بگێڕیتەوە لای کێ لای فرۆشیاری یەکەم ڕێکا کە بەهۆی ئەو عەیبە کە لە لای توپ هەبووە ئێستا من ئەرشەکەم دەوێ یعنی ئەوەی کەوا نەقسەکەیە بۆ تێ چەندی لێ وەگریەوە 20 وەرەقە بۆ تێ 20 وڵی مامۆستا عەبدوڵڵا بەڕەحمەت لێ بیت تۆڵەی عەیبی دانایە نازانم بەڕەحمەت بێ ئەوەی دانایە لە کوردیەکەی ئەوجا ئاه. بە هەرچەندە لە لێرە ئیمامی نەوەوی ڕەحمەتی خوای لێ بێ وەهوە بە خۆی تەعریفی دەکات دەرێ جوزئێکی ثەمەنە بە نسبەت ئی شتەکەی ئەو شتەکە برن پارەکەی کەوا هەیتی بە خۆی ئیمامی نەوەوی بەو شێوەی تەعریفی دەکات. بڕێک لە پارەکەی ئەوەی کە نەقسەکەیە نەقس یعنی چەند کەمی کردیا چەند قەرەبوو قەرەبوو نازانم بڵێم بەچی والأصح ئێ باشە ئێمە چ دەکەین ئێستا غێر ئەگەر ببینەوە حیسابی چی بۆ دەکەین چ قیمەتێک دادەنێن دەری والأصح اعتبار أقل قیەمی هی نووسرایە قیەم جەمعەکەیتی ئەقلی قیەمەکەی یعنی دێین تەماشا دەکەین کاکە ئەقلی قیەم بەس لە چ کاتێک من یوم البیع الى یوم القبض یعنی لەو ڕۆژەی کە عەقدەکەت کردیە دەگەل ئەو ڕۆژەی کەوا قەبضت کردیە ئەقل ئەقلی چەندە کاکە دێن ئەو ڕۆژی لەوەندەی زیاتری ناکات وەنیا لەو ئەقەلە ئەمە دێن چ دەکەن ئەوجا ئەرشەکەی تۆڵەکەی نەقسەکەی حیساب دەکەین و بۆ هەیە فرۆشیار لە کڕیارەکە وەری گرتەوە. ئه ولو تلف الثمن دون المبيع هەستای چووی بۆ نمونە چ پێ دەڵێن نمونە بە شت هاتەوە لاوانە بۆ نمونە دەچی مەڕێک لە کابرایەکی دەکڕی بەڵام تو پارەت نییە پارەی بدەیتە ساحێبەکەی دەرێ کاکە من گەنمم هەیە جۆم هەیە ئەو مەڕم بە چەندی دەدەیتێ نازم مەڕەگە مقابل بە گەنم و جۆی بکەن چەندی دەکاتن عربە زۆرە تان کیلۆ نیە کاکە نمونە برێن 100 کیلۆ هەستا مەڕێکی دا مەڕێکی لە کابرایەکی کڕی لە مقابل بۆ نمونە 100 کیلۆ گەنم با بە کیلۆ حساب بکەین بۆ نمونە بۆ مثال ها بە 100 کیلۆ گەنمی کڕی ولو تلف الثمن دون المبيع ئه دواتر هەست دەکەین ئەو مەڕە دەچی بردیۆ مارێ سەیر دەکا ئەو مەڕە لە ژێر خوریەکەی گوڕی بووە مەڕ خوریەکەی ماشاءاللە بڕەک پڕە دیار نییە نیە سەیر دەکا گوڕیە مەڕی گوڕی پارەی خۆی ناکاتەوە نەقسە نیە دەباتەوە لای سەحێبەکەی چی دەستەوەی دەرێ کاکە بینە سەد چلۆ گەرمەکەم دەیەوە دەرێ وەڵا برا گەرمەکەم کردتە چ پێت دەڵێم کردمە ساوات هوردم کردیتمە ئات کردیتمە نان یعنی لێرە ثەمەنەکە چی لێ هات ئێستا نەما هەلەکە تەلیفە نەما بەس مەبیعەکە حەیوانەکە مایە مەڕەکە وەکو خۆی ماوە دەرێ ڕەدەهۆ مەڕەکەی بۆ دەگێڕتەوە جا لە مقابل چ دەکا؟ وأخذ مثل الثمن کاکە وەرە سەد کیلۆ گەنمم بدە ئەوە تازاوی کە ڕۆی وەنیا وەرە سەد کیلۆ گەنمم بدە نیتم دە باشە قیمەتی ئەو سەتەی چەندە قیمەتەکەم بدە کاکە قیمەتی سەد کیلۆ بۆ نمونە سەد هەزارە بۆ نمونە بینە سەد هەزارم بدە کەواتە ئەتو دەچی بۆی دەبەیەوە حەقی خۆت ئەوە لا وایە شتەکەی کە پێت داوە ئەوی وەگریەوە ثەمەنەکەی وەنیا ئەگەر نەمابوو یان هاوشێوە ئەگەر قیمەتی بوو قیمەتەکەی یان یان لە مقابلە یان وچی خۆی هاوشێوەی یان قیمەتەکەی لە مقابلە وەردەگریەوە. ولو علم العيب بعد زوال ملكه إلى غيره ئەو جارەیە تو شتێکت کڕیا سیارەیەکت کڕیا حەتا لەکنە تۆ نەتزانی عەیبە قەدیمە هەیە دایتە کابرایەکی کابرای لە تو کڕی بە تەواوی لێی کڕێت و بە چەندیت کڕی بوو خێری خۆشت لێ بینی ئەلاقەل زەرەرت نەکرد بەس کە فرۆشتت پاشوی بە دەرکەت کەوە ئەوە عەیبێکی هەیە عەیبەکەش ئی سەردەمی تو نییە بەڵکو فرۆشیاری یەکەم ولو علم العیب بعد زوال ملکه الی غیره، غیری چی یعنی مشتریەکی تر حەی زانی باشە لەو حالەتەی بۆ هەیە ئەو فرۆشت پارە خۆت وەگرتەوە سیارەکەت بە دەفتەرێکی کڕی بوو بە دەفتەرێک کەمترت نەفرۆشت بەزە زیاتر ئەوە الله اعلم ها دواتر زانیت ئەوە لای مشتری نوێ عیبێکی هەیە عیبەکە ئی کەنجە قەدیمە بۆت هەیە تو بچێ سەر سەری فرۆشیاری یەکەم برێ وەرە ئەو سەیارە کە تۆ لە وەخت خۆت دایتە من چی هەیە نەقسی هەیە دەفەرمێ فلا ئیرشا فلا ئەرشا بۆی نییە بچی داوا بکات فی الأصح لە ئەصح بۆی نییە لەبە چی بۆی نییە خۆ زەرەرت نەکردە. وەنیا کە فرۆشتیتت ئایا کابرا بە توی گوتە کاکە من ئەوەندەی لێ کەم دەکەم لەبەرەوەی ئەو عەیبەیە؟ نەخێر. کەواتە تو بۆت نییە. بۆت نییە بچی برێ کاکە وەرە ئەوەندە نەقسە ئەوە عەیبە تازە تو فرۆشتیتت ڕۆییە کابرای مشتەری نوێیەکەش هیچ عەیبەکە لایوی دیار نییە. فإن عاد الملک ئەدی گەر هینایەوە گێڕایەوە ئەو کاتی دەرێ فله الرد مادام بۆی هاتۆ گەڕاندیانەوە سە سەرێوی حاشای ئەو مەجلیسە و ئەوانەی کە گوێبیست دەبن لە کوردەواری دەرێ ماڵی قەلب مادام خراپ بوو دەبی بسێ چێ ئێو کەسێک یەکەمەوە نیە فإن عاد الملک ئەگە گەڕاندیانەوە ئەو کاتی بۆی هەیە بگێڕتەوە برێ کاکە وەرە هەتا نمونە بەوەش هاتوو لاندێک کتوبی فقی دەرێ گەر هاتوو سیارەکەی فرۆشتۆ باوکی عەیبەکە لەکە چێ بە دەرکەوت باوکی حتا لەکە باوکیتی ئەو بۆی نییە بچیتن برێ کاکە وەرە مشتری فرۆشیاری یەکەم وەرە ئەرشەم بدێ بەس بێنێ بابی وەفاتی کرد بۆ میرات سەیارەکە هاتۆ کنەوی دیسان بۆی هەیە حەتا ئەگەر بە میرات بۆی گەڕاوە ئەگەر بە عەیب بۆیان گێڕاوە ئەگەر بە هیبە وتیان کاکە هاو سەیارە پیرۆزی تو بی مادام هاتۆ کنە تو ئێستا عەیبەکە هەبوو دەتانی چ بکەی بچی بیگێڕیەوە بەڵام ئەگەر فرۆشتت و هیچ عەیبێکی لای وی قسەی نەکرد ئەوە بۆت نییە تو داوا بکەی وقیل إن عاد بغیر الرد قیلێک هەیە دەرێ کاکە ئەگەر گێڕانەوە بەڵام بغیر الرد بالعیب کابرا هینایەوە بەڵام بەو عەیبەی نا کە ئەتوو دیتیتت عەیبێکی تر دەرێ فلا رد دیسان ئەتوو بۆت نییە بە یەکەم ببەیەوە چونکە یەکەم تازە وە حیسابکە ڕۆیە پارەی خۆت وەگرتیە زەررت نەکردیە کەس قسەی لێ نەکردیە بۆی نییە ڕەدیش بەڕێزان ئاگادار بن والرد على الفور دائما کە عەیب زاندرا بە فەوری دەبی بگێڕیەوە ناکرێ تەئخیرێکی حەتا دەفەرمێ فیبطل بالتأخیر من غیر عذر ئەگەر تەئخیرت کرد هیچ عذرێکت نەبوو بۆت نییە. ئەوجا ئیستا هەندە قسە دەکا با بزانین چ دەڵێت. ئینجا بۆیە دەفەرمێ فلیبادر با دەست بە چی بە دەر مبادرە دەست پێشخەری یعنی خێرا وەکو عادەت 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 چۆنە با ئەو هاویتن ئەستا هەندێک نمونە بخۆی باس دەکاتن. یعنی عادەتی ئەویشە وایە دەبی مباشر ئێستا بۆ من ئێستا ڕۆژگاری ئەمڕۆ گۆڕا ئێستا مۆبایلەوە نیە فەوڕی ڕقەمەکەی تەلەفۆنی بۆ دەکەی پێی دەڵی کاکە ئەوە سیارەی لە توم کڕیە ئەوە عیبەیە هەر یەکسەر نەگەت و سبەینێ ڕۆژی نوێ دەهاتەوە سیارەی سلفی لێ دێ بچە سەرێ کابرا برێ کاکە ها چونکە لەوانەیە لە ڕۆژگاری ئەمڕۆ عادەت ئەوەی قبوڵ نەکا باشە بۆ دوونێ تەلەفۆنت نەکرد چونکە ئەوڕۆ تەلەفۆن موبایل زۆر شتی خێرا کردیە بۆیە دەفەرمێ فلیبادر علی العادە عادە ناو خەڵک کۆ با ئەوها بیت فقە زۆر عاقڵن ها فەقیه زۆر شت بە عادەت و عورف دەبەستنەوە عادەت و عورفیش ڕۆژگاری خۆ ئەو بڕیار دەداتن بۆیە کێشە بۆ خەڵک نایەتەوە ئێ فلو علیمه وازم لەکنە گۆ فلو علیمە نووسرایەوە نییە لە هەندێک شوێن بە علیمه هاتیە فلو علمه ئەدی ئەگەر کابرا زانی ئەو عەیبە چ کاتێک زانی وهو یصلی ناو نوێژەیە سیارەکەت کڕیە ناو نوێژەی دەبینی کوڕەکەت برایەکەت ها چت کڕیا ئەوە عەیبە هەیە یە ناو چی ناو نوێژەی ئەو یاکول ئەو خەریکی خواردنی یان چوتە قەزای حاجەی دەکا تەوالیتە یان خەریکی خۆشوشتنە تەق تەق لە دەرکەی وە چت کردیەوە سیارەت کڕیەوە عەیبی هەیە دەرێ فله تأخیره حتى يفرغ بۆی هەیە تاخیر کا یعنی بۆ نمونە ڕادەوەستی هەتا نوێژەکەی یان هەتا وەکو خواردنەکەی دەخوا ئەو دوو نمونەش مەسەلەی قەضای حاجە و یان لە حەمامە دەکرێ هەتا شتانە جێ بەجێی خۆی دەکا حەتا دەفەرمێ ولا یلزمه تخفیف الصلاة بۆی نییە نوێژەکەی خەفیف کات نوێژی خۆت کوو دەکرد جاران بارەوا بێ نەک ڕاوەسە با من بەس وازباتەکان دەکەم وە بیزوو بچمەوە ساحێبەکەی برێم وڵا کاکە وە چیە سیارەکەت عەیبی هەبوو لەسەری یعنی ئیلزام ملزم نییە ئێ ئەو عەلیمە لەیلەن ئەدیگە شەوێ زانی شەوێ زانی کابرا دەفەرمێ فحتا یصبح تاوەکو بەیانی دێتن بەس ئەوە نمونە جاران باس دەکرێت بۆیە ئەمە لێرە دەگەرن دائما عادەت ها ئاگادار بن عادەت لێرە حکم دەکاتن. بۆ من ئێستا لەوانەیە کابرای کڕیا برێ باشە بۆ تەلەفۆنت نەکرد؟ ئەوڕۆ زانایان گوتیان ئەگەر فتوا درا گوتیان تەلەفۆن جێگای ئەو فەوریەتە دەگرتەوە کەواتە دەگرتەوە. بۆیە ئەو باسی ئەو کات دەکا و کات ئەو شتانە نەبووە فحتى يصبح دەفەرمێ تاوەکو بەیانی دادێتن. ئەدی گەر هاتووەت و کڕیارەکە فرۆش چی پێ دەرێن فرۆشیارەکە لە شاری نەمابوو کە تو عەیبەکەت زانی فإن كان البائع خاوەنی ئەو سەیارە بۆ نمونە فإن كان البائع بالبلد ئەگەر لە شارەکە بوو جاری یەکەم وەکو نمونە بەڕێزان دەفەرمێ رده عليه بنفسه بەخۆی بۆی دەباتەوە ئەو وەکیلە بەخۆی نا وەکیلی خۆی دەتوانی بنێری ئەو عەلا وەکیله بۆی نا بۆ خاوەنی بۆ بائعەکەی بەڵکو بۆ وەکیلی بائعەکەی واضحە ها یان بەخۆی دەیبا یان بە وەکیلی خۆی بۆی دەنێرتەوە یان لە بۆ یان لە بۆ وەکیلی وی ئەوانە هەمووی دروستن بەڕێزان. ئەدی وەلەو تەڕەکەه ئەدی گەر بائعەکە لۆ بائعی نەبرد و بۆ وەکیلی بائعیش نەبرد بەڵکو هەستا چی کرد؟ ورفع الامر الى الحاکم هەستا گوت کاکە من هەتا دەستمەوە لایوی و ئەوجا نازانم چی بکە و چی نەکا یەکسەر چوە لای حاکمی دەفەرمێ فهو آکد ئەو باشترە چونکە دائما هەمجار خلاف دەردەچێ کێ حکم لە نێوانتان دەکا دەبی چۆ دەستی حاکمی ها ئەوە دەڵێن نمونەیەک لەسەر مەلا مەشهوری جارێک هەندێک دز چوون لە ماڵی مەلا مەشهور دزیان کرد مەلا مەشهوریش بینی کە هاتنە دەرێ ئەوە ڕۆیشت بەڵام مەلا مەشهور ئەوە ڕۆی چۆ سە قەبرستانی چوو لە پێش دەرکی قەبرستانی ڕاوەستا گوتیان جەنابی مەلا تو دزەکانت ئەوە ڕۆیشتن چاکەی لێرە گوتی خەمت نەبی دێنەوە ئێرە خەمت نەبی چی دێنەوە شوێن دەرێ گوتی دێنەوە ئێرە یعنی چه دێنەوە ئێرە یعنی دەمرن و دێنەوە قەبرستانی جا تەشبیه نەبی لێرەش ئەوانە ئەگە مشکلەکەیان جارە هەدەسۆ کچێ هەدەسۆ کە حاکمی بۆیە ئەوش دەباتە چێن دەرێ دەباتە لای حاکمی فهو آکد وإن كان غائبا ئەگەر هاتوو بائعەکە لەو شارەی نەبوو وەکیلیشی لەوێ نەبوو دەرێ رفع الى الحاکمی ئەو کاتی مەجبور دەباتە لای کێ؟ دەباتە لای حاکمی بۆیە زانایانیش لە شەرح دەفەرموون کە دەباتەوێ دەچی لەوێ چ دەکاتن؟ پێی دەڵێ جەنابی حاکم ئەمن ئەو شتەم کڕیوە بەو پارەیەی لە فلانە کەسی ئێستا وە عەیبێ شتە عەیبەکەش چیە؟ کۆنە حاکمیش دێرە چ دەکا؟ شایەدی لێ دەگریتن شایەدی لێ دەگری و لای خۆیان وەکو مەحضەرێ وەکو شتێک دەنووسن ئینجا چ دەکاتن؟ شتەکەی لێ وەردەگری سەیارەکە بۆ نمونە سەیارەکەی لێ وەردەگریتن لە لای کەسێکی ئەمین ئەگەر کەسی لەوێ نەبوو یعنی ئەگەر بۆ نمونە نە بە خۆی و نە وەکیل کەسی نەبوو لای کەسێکی عەدل دادەنێن ئەگەر هاتوو ئەو بائیعە سەروەت و سامانی لەوێ هەبوو یەکسەر دەچی وەکو قەرد لە سەوی حساب دەکا و پارەکەی لە کێ وەردەگرتەوە؟ لە بائعەکەی وەردەگری. ئەدەگە هیچی نەبوو دەچێتە سەر زیمە یانی بە قەرد لەسەری حساب دەبی. ئەگەر هەر نەبوو دەفرۆشتەوە پارەکەی دەداتەوە ئەوەی کە دەمێنێتەوە دەبتە قەرد لەسەر کێ؟ لەسەر بائعەکە. باش ئایا شایەدی لێ بگری یان نا بەڕێزان؟ دەفەرمێ والأصح أن يلزمه الإشهاد. ڕەئی ئەسەح ئەوەیە کەوا شایەدی لێ بگریتن. هەندێک دەفەرموون ویکفی واحد دروستە یەک شایەدی لێ بگری بەخۆش سوندی بخواتن. دیارە هەندێک وەجهی هەیە ڕێی پێ دەداتن شایەدێکی لێ بگری بەخۆش سوێند بخواتن. بە چ دەکاتن ئەوە؟ شایەدی لێ دەگریتن و شایەدەکە لە بۆ چ دەگری؟ علی الفسخ بۆ ئەوەی چ بکاتن؟ فسخی بکە هەری بوەشێنتەوە إن أمكنه ئەگەر توانی شایەدی بگریتن. باشە ئەدی ئەگەر هاتوو ئێستا باسی نمونە با با بگەینەوە لێ باسی دەکەین ئەوە دێ لەسەر فەسخەکەی شایەدی لێ دەگری کاکە ئەمن ئەو سەیارە کڕیتم عەیبێکی هەیە ئێوەش شاهێد بن ئەمن ئەو بەیعەم هەر وەشاندەوە إن أمكنه ئەگەر شهودەکە ئیمکان بوو حتى ينهيه إلى البائع تاوەکو دەگێرتەوە لای کێ لای بائعی لای یان لای کێ لای حاکم فإن عجز عن الإشهاد باشە دوێ تو سەیارەکەت برد لە ڕێگا تووشی عەتەڵ بوو وەستا ئەو کاتی ئەو بۆت بە دەرکەت ئەوە ئەو عەیبەی کەنجیا قەدمی تو شایەدی لە چێ لە ڕێگا چۆلێ لە چێ دەگری وانیا فإن عجز عن الإشهاد. دەفەرمێ لم یلزمه لازم نییە بەس لازم نییە چیە؟ التلفظ بالفسخ پێویست ناکە لەوێ بێتە دەرێ لە سەیارەکەی خۆی برێ ئەوە من ئەو عەقدەم هەروەشاندوە باشە کێ جێی لە تو بووە؟ هێندی وەنی نابێ کەسێکە بی جێت لێ بگریتن. دەفەرمێ لم یلزمه التلفظ بالفسخ في الأصح چونکە کەس نییە لەوێ جێ لێ بگریتن. کەواتە ئەو کاتی ئەو قسەی ناکاتن کە گێڕایەوە لەوێ دەرێ کاکەوە من فەسخم کرد بەڵام ئاگادار بن بەڕێزان دەفەرمێ ویشترط ترک الاستعمال یانی هەر کاتێک کات و عەیبێکت لە شتێک گرت نابی بەکاری بینی بە مەرج گیراوە یەکسەر بەکاری نەینی ئێستا وازم لای خۆمان کە سیارە عەیبی هەبی کابرا سەلفی لێت دا چ دەکا خاس باشە بۆ چێ دەرێ بۆ لای معرەز کابرای کە لێی کڕیە ئەگەر ڕاستتان دەوێ غەڵەتە یەکسەر بۆت هەیە ئێستا تەلەفۆن تەلەفۆنی بۆ دەکەی کاکە ئەو سیارە ئەو عیبێ هەیە عیبەکەش قەدیمە فەرمە من ڕام گرتێ دەستم نەکرد چ دەڵێ گوتی بۆم بینەوە تۆ کاتی وەکو ئەمانەتێک شتێک لایەتە و دەبی بۆی دەبیتەوە گوتی دەست مەکە لەوێ بی نابی دەست بکەی سەیر کەن ئێستا چ دەڵێ دەفەرمێ فلو استخدم العبد لێرە نموونە بە عەبد دەینتەوە ئەگەر هاتوو عەبدەکەی بەکارهێنا یەعنی چی گۆ حەتا سەیرکە لە کتوبا دەفەرمێ بری عەبدەکەی کا گڵاس ئاوەکەم دێ گڵاس ئاوێک یان ئەو شتا ئەو جرکەم پێ بدەوە یان ئەو دەرکەی بێ زەحمەت دابخە دەڵێ نابێ ئەمرانەی پێ بکەی چکە دەڵێ ئەو ئەمرانە وەکو وایە تو ڕازی کە ئیشت پێ کرد پێ ڕازی نابیتن. او ترک علی الدابە سرجها زین زینی سەر ئەسپی هەیە یعنی ئەتو بۆ کە زانیت ئەو دابەیە نەقسی هەیە عەیبێکی هەیە دەبی سەر زینەکە لەسەر پشتی بینی خوارێ چونکە زین لەسەر پشت مانای چییە؟ بەکارهینان بەکارهێنانیش مانای ڕازی بوون یەکسەر ئەو ئیکافەها ئیکاف نووسرایەوە نیە؟ کە حاشاکم یانی کورتان هەمەکو زینە زین لە بۆ بۆ ئێسروە بەس کەر لێرەش فەقیرە هەر شتێکی چاچی بۆدان کورتان دەفەرمێ ئەو تەرەکە على دابة على الدابة سرجها او اکافها بطل حقه مادام زینەکەی لەسەر پشتی بەجێ هێشت و کورتانەکەی لەسەر پشتی حاشاکم جێ درێژی بەجێ هێشت حەقی من نەما تازە چونکە ئەوە نیشانەی ڕازی بوونە بەڵام بەڵام هەندێک نمونە دەینتەوە ئەتو بۆ نمونە ئەسپێکت کڕیا و ئەسپە جەموحە جەموح چی پێ دەرێن تازە گوتان چەموس ها دەبی لەو جەموحە نەهاتبی جەموح و جەموس و ها لەوان هەر یەک بی پڕک دەستکاری هەندێک پیتمان کردیە و پیتمانە کوردی چەموش ها ئێ وەڵا ئەو جەموحەیە بەس حا قورسە وەنیە دەستکاریان کرد ئێ دەبینی ئەتۆ ئەو ئەسپەت کڕیا ئەسپەکە جەموحە جەموشە تا سواری سەر پشتی نەبی ملکەچت نابی بس تۆ ساحێبەکەی ئەوە دروستە ئەو کاتی چونکە ئەو کاتی بە عەیب دان بە ئەوە چ پێ دەنن بە بەکارهینان داناندرێت ويعذر في في ركوب في ركوب جموح لەبەر چ دەفەرمێ يعسر سوقها وقودها ناتانی ئەتۆ ینی بۆ نمونە ئەگەر زلەوی بگری چی پێ دەرێن زلەوی بگرین بەجێت ناکە نایەتن ناتانی پێشە خۆی بدەی ئیلا وایە دەبی سواری سەر پشتی بی کەواتە سوار بوونی سەر پشتی ئەو کاتی بە ئیستعمال هەژمار نابیت. چی؟ نا مامۆستا ئەوە خاصی کردی ئەوە ئەوە خاص دەکا بەس چونکە ئەمە تازە باسمان کەوتمان نابی ئیستعمالی بکەی بەس نا نا مامۆستا گیان دەرێ او ترک علی الدابە سرجها او اکافها بطل حقه ئەوە خەڵاس حەقی نەما ویعذر ئەو واوە جا تان بێن واوی عەتفە لەسەر پێش خۆی یان ئیستئنافی جوملەیەکی نوێیە عوزری بۆ هەیە بەکاری بینی چونکە ئەمە گوتمان بەکارهینان نابی بەکاربێ بەس ئەوە بۆی هەیە لەبەرەوەی جەموشە بەجێی ناکا یانی یانی ئەگەر جلەوی بگری وەگەری ناکەی بستۆ کە بایعەکەی مەجبورە سواری سەر پشتی بی بە کاری بینیتن ئەوجا سەوق یعنی هاژوشتن قەو چ پێ دەن و قەولیش یان هەر ڕاکێشان و سوار بوون بەڵێ ئەوەش بە هەمان شت دەگرێت و سەر عورفە تۆ ناوەندی بازاری تەماشات کردێ وەڵا ئەوە دڕای ئەخ ناوەندی بازاری خۆ خۆت ڕووت ناکەیەوە. وانە ناکرێ ئەوانە. ئەوە دیسان دەگەڕێن و سەر عادە. ئێستا بۆ نمونە بۆ ئەو حەیوانی جەموشە بە عەیب دانەندرا؟ چونکە عادەت وایە حەیوان هەیە ئەگەر تا سواری سەر پشتی نەبی ناڕوات. کەواتە ئەوە بە ئیستعمال کە وإذا سقط رده باش یعنی بۆ نمونە گەر شت هەبوو ئەتوو ڕەتکردنەوەت بۆ نەما سقوتی کرد وەکو بەکارت هینابوو تاخیرت کرد بەبێ عوزر کەواتەوە ڕەدی ڕەتکردنەوەت نییە کە ڕەد نەبوو فلا ئەرشە تۆڵەی عەیبەکەش ئەویش نییە. چی وامان نەمایە وەزام ها ولو حدث عنده عيب سقط الرد رد قهرا ئەگەر عەیبەک یعنی بەدەرکەوت عەیبێک لە مەبیعەکە بەدەرکەوت لای چێ لای مشتری عنده و عند المشتری عەیبێک بەدەرکەوت جا بە هەر هۆکارێک بیتن بەڵام سێرکن بەڕێزان لێرە عەیبێکی لێ بەدەرکەت ئەوە عەیبە عەیبێکی چیە نوێیە بەهۆی ئەو عەیبە نوێیە عەیبێکی کەونیش بەدەرکەت بەهۆی ئەو عەیبە نوێیە تەماشا دەکات کە عەیبێکی تریشی هەیە کەواتە لێرە ئێستا بۆ چەند عەیب؟ دوو. یەکەکیان حساب کە خەتایەکە بۆ چێ دەگەڕێتەوە؟ قەدیمەکە بۆ باعی یەکەم ئەدی نوێیەکە بۆ مشتەریەکە. ئێ باشە بیگێڕتۆ کن باعی یەکەم و پارەی خۆی لێ وەگرتەوە ئەدی بایع گوناهی چییە عەیبە نوێیەکەی لێ پەیدا بووە لەکنۆش خۆی کڕ کات و برێ کاکە ڕازیمە ئەو عەیبە نوێیەکە عایدی خۆمە من لەکنە من پەیدا بووە ئەدی کەونەکەی چ لێ بکات وەنیا بزانین چ دەڵێ. ولو حدث عنده عیب سقط الرد الرد قهرا جاری یەکەم ڕەدی قەهری نامێنێ یعنی ئیجباری نییە. ئەوانی قەدیم هەموو دەبۆ چ؟ دەبی وەریگری و ئیجباریە. لێرە ئیجباری نەما. لەبەر چی ئیجباری نەما؟ چونکە شتێکی نوێ پەیدا بووە. ئێ ثم دێن سەیر دەکەین. إن رضي به البائع چۆ لای گوتی کاکە وەڵی ئەو عەیبە لەکنە من پەیدا بووە بەس ئەو عەیبەش قەدیمە ئی تۆ. ئەگەر بائع پێ ڕازی بوو دەفەرمێ رده المشتری. مشتری چی لێ دەکا؟ لە بۆی دەگێڕتەوە. لەو حالەتەی کە لۆی دەگێڕتەوە دەفەرمێ لە کتوبی فقە دەفەرمێ بلا بلا ارش للحادث دەکرێ کابرا ڕازی بی برێ قەید نەکا کەوا عەیبێ لای توش پەیدا بووە کێشەم نییە ئەوە پێی دەگوترێ صلح صلح کردن پێکهاتن ئەو قەنع به یان دەبینی مشتریەکە دەرێ کاکە ئەمن ڕازیمە یان نا مشتریەکە قەناعەتی پێ بکات بە بائیعەکەی بکاتن برێ کاکە ئەو مەبیعە ئەو فرۆشراوە عەیبێکی تێدایە بەس بەبێ هیچ ئیرشێک قەناعەتی پێ کرد وتی باشە ئەمن ڕازیمە وئیلا ئەدێ گوتی ڕازی نیمە کاکە عەیبی من قەیدی نە بەس عەیبی تو لۆ لۆ بێ تۆ کنە من کابرای مشتریش گوت کاکە ئەم بە عەیبە نوێیەکەی خۆم ڕازیمە لۆ کەونەکە لە بۆ من بی لەو حالەتی چ دەکا بەڕێزان دەفەرموێ فلیضم المشتری ارش الحادث الى المبیع کاکە حەیوانەکەم بۆ هینایەوە لە حەدەثە نوێیەکە، لە عەیبە نوێیەکە ئەوە پارەکەی. بە عەیبە نوێیەکە بۆنمونە 50 دینار نەقسی کردیەوە نا ئا ئەو 50 دینار کە تو 50 دینارت دایێ دەبێ ئەو چ بکاتن پارەی کاملت بداتەوە. دەشکرێ عەمەلیەی چی پێ دەڵێن تەڕح و چی پێ دەرێن لێبڕین ها دەشکرێ ئەوەش دروستە ئە الى المبيع ويرد بۆی دەگێڕتەوە او يغرم البائع ارش القديم ولا يرد یان ئەوەتێ کاکە بائع دەرێ باشە چەند نەقست کردیە کاکە 50 دینارم نەقس کردیە بەهۆی بەهۆی عەیبە قەدیمەکە کاکە ئەو 50 دینار دوێ دەمەوە کەواتە ولا يرد ئەو کاتی ناگێڕتەوە چونکە تۆ بای عەیبە قەدیمەکەی خۆت بەشەکەی خۆت وەرگرتەوە. فإن اتفقا على أحدهما ئەگەر هەردووکیان لەسەر یەکێک پێهات پێک هاتن فذاک ئەوە باش ئەوە باش وإلا ئەدی جاروا نە ئەو بەوی ڕازیە نە ئەو بەوی ڕازیە لەو حالەتەی سکن بەڕێزان دەرێ فالأصح إجابة من طلب الإمساك یعنی چه من طلب الإمساك کابرای مشتری دەرێ کاکە واللهی ئەمن ڕازیمە وێت نادەمەوە بەس وەرە ئەتو چ بۆ من بکە ئەو عەیبە قەدیمەکە ئەوەندە پارەم بدەوە یعنی ئەسڵ وایە ئەو بەیعە هەر نەوەشێتەوە ئیمساک بی چیهانیان دەیەوێ بیڕوێندرێ قسەوی وەردەگیرێ یعنی بەیعەکە بڕوێندرێتن هەر نەوەشێتەوە فالأصح إجابة من طلب الإمساك کێ دەیەوێ ئەو بەیعە بمینێتەوە بڕواتن قسەوی وەردەگیرێ ئەوجا لە جیهان بوو. بۆشی وەکو نمونە تازە مشتری گوتی کاکە من ڕازیمە دەی وەرە تو بەس عەیبی ئەرشە قەدیمەکەی عەیبە قەدیمەکەم بدەی ئەمە ڕازیمە با لەلا بمێنێتن. ويجب أن يعلم المشتري البائع على الفور سەیرکە دیسان ئەوە دووبارە دەکاتەوە واجبە لەسەر مشتری بائعی ئاگادار کاتەوە على الفور خێرا بالحادث ئەو حادثەی کە قەدیم هەبووە دەبی زوو ئاگاداری کەتەوە بۆ زوو ئاگاداری کەوە لیەختارە بۆ ئەوە یان بۆی بگێڕیەوە تەواو پارەی خۆت وەرگریوە یان ئەوەتێ ئیرشەکەم بدێ کاکە مەینەوە چەند نەقسی کردیا 50 دینار وەرە 50 دینارت دەدەمەوە لیەختارە یەک لەو دوشتانە هەر بژێریتن فإن أخر إعلامه ئەدی ئەگەر تاخیری کرد پێی نەگوو بلا عذر هیچ عذرێکی نەبوو فلا رد ولا أرش نەگەڕانەوەی هەیە نیشانی ڕازی بوونتە سیارە و دوو ڕۆژە خەریکی هاژوشتنی و پیاسەی لای دۆهۆکێت پێ کردی و چێ سلێمانی و تازە دێ و دەرێ وەڵاوە سیارە وەختی لەکنەتوم کڕی بوو بردمەوە مارێ عەیبی هەبوو بەس ئەمن ئیشێکی زەروریم هەبوو زەروری بوو ماڵی من ئەوە دوو ڕۆژە لەو لەولا پیاسەی پێکەی فلا رد ولا ارشا نە گەڕانەوە نە نە تۆڵەی ئەوەش هەیە. ئەی ئەو جارێ هەندێک شت هەیە تۆ دەیکڕی دەبینی کێشەی تێدا هێلکەچ دەکردی چ بازاڕی دەستی هێلکەچ دەکڕی ئێستا شتانە لە کنەمە نییە ها جارێ دەچمە مارێ دەبین دەستی هێلکەکە هەمووی بۆگەن جیزی دەکڕی سەیری جیز دەکەی تەماشا دەکەی دەشێنی یەک ناوی پوچە دوو سێ چار هەر هەمووی وایە. چ دەکەی ئەو حالەتە و باسی ئەو نمونە دەکا دەفەرمێ ولو حدث عیب لا يعرف القدیم ئەگەر عەیبێک ڕوویدا بەس نازاندرێ قەدیمە إلا به بەچێ نازاندرێ ئەو عەیبە کە کەسری بەیض هێلکە بیشکێنێ جارە تانێکی نازانێ بۆگەنە یان جارە لەوانەیە هەر جوسکەی تێدا بی وانیە نازانێ کە کەسری بەیض یان ڕانج و ڕانجین ڕانج دەرێ الجوز الهندی جوزی هندی ها جوزی هندی گەڵ ڕەقشە دەبی ئیلا بیشێنی بزانی چی تێدایە و تەقویری بەتیخ تیخ گندۆرەیە کە گندۆرە تاوەکو سەری نەبڕی چەژای ناوی نەکەی نازانی بەس و تەقویری بەتیخ مدود مدود لە دوودی هاتێ دوود یعنی چی تێدایە کرمی تێدایە لەو حالەتانە چ دەکەی بەڕێزان دەفەرمێ ڕووددا ولا إرش عليه یعنی ئەوە نێورێ کاکە دەی قەیدی نا مەینەوە یاخرە تو دەستەی هێلکەوە هەموو بۆ گەنام چ لە دەستەی هێلکەی بکەم ئەو گندۆرانە هەمووی کرمی تێدایە ئەو جوزهندیانە هەر هەمووی کاک ئەحمەد گەڵێ عەزەلەمانی مەکتە تەواو دەکەین ئیشارە چمانەوە دەبی تەواوکەی مۆزوعەکەی یعنی سەیر کە لەو حالەتانە تو دەبی چ بکەی دەگیڕ و گەڕانەوە هەیە ئیرشی نییە یعنی تۆڵەکردنەوەی نییە ئەختۆ دەستەی هێلکەت کە تو شکاندی تر چ وەردەگری یعنی ها ناکرێ ئەوە ئه دەفەرمی ولا أرش عليه في الأضر فإن أمكن أو آخر سطرة دەرێ فإن أمكن معرفة القديم بأقل مما أحدثه یەعنی بۆ نمونە تۆ دەستە هێلکەیەکت کڕی ڕاستە با با تاکیدی کەم هێلکەکەت شکان ئەوە بۆگەنە ڕاوەستە دووەم ئێوەرە نیو دەستە شکان تازە دەستە جۆرگە قەلەکە شکان تەواو ڕاوەستە کاکە ئەو دەستە هێلکەی تو دەفەرم بی أقل مما أحدثه غێرە عەیبی نوێی لێ دروست کرد تو دەستە هێلکەک سی هێلکە یان 36 شارە دەرکرد دەستە سی هێلکە تو دانەیەک دەستەوە فەوتان وەنیە بأقل مما أحدثه یەکی زەرەری پەیدا کرد ئەو أحدث دەفەرمێ فكسائر العيوب الحادثة ئەوەش وەکو چ دادەدرێتن وەکو ئەوانەی کە حادثن یعنی کە پەیدا بوون ئەوانە بەڵام لێرە تو بەس بۆتە یەک قلێکی جیزەکەت شکان تەواو ناوی لە دیار دانیشی یەک و دوو و سێ و بەتیخەکە شکان کاکە دوو دیتە دا تەواو ڕاگرە دەڕاوە بادی دووەم ئەدی سێم ئیت وە تو کابرای نەهێشت لە ساحێبەکەی بۆیە لەو حالەتانە بەڕێزان ئاگادار بن یەک نمونەت هەیە بۆ تەواو ئەوەش کە تۆ ئێستا دروست کرد عەیبێکی نوێ دروست کرد هێلکەکە شکان وەکو چ حساب دەبیتن وەکو قەدیمەکە وصلی الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.